هینران و بیسەرانی تلویزیۆنی ئیسکرا سڵاوتان پێشکەش. من مینا بێهرووزی لەگەڵ هاوکارم نیگار نادری لە بەشی فەنیدا بەرنامەی ئەوڕۆی ئیسکراتان پێشکەش دەکەین. بابەتی بەرنامەی ئەوڕۆمان تایبەت بە بارودۆخی کوردستانی عێراق و کێشەی فرۆشتنی نەوت لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە، کە ئەم ڕۆژانە یەکێک لە باسە گەرمەکانی ناو کوردستان و عێراقدایە. لەم بارەوە پێمان خۆش بوو کە قسە و باسێک لەگەڵ کاوە عومەر ئەندامی مەکتەبی سیاسی حیزبی کۆمونیستی کرێکاری چەپی عێراق ساز بدەین تا بزانین ئەم کێشەیە کەی سەری هەڵداوە، بەچۆ گەیشتۆ و کاریگەری ئەم کێشەیە لەسەر دۆخی خەڵك و لەسەر دەسەڵاتدارانی هەرێم چییە و بۆچوونی ئەوانە لەو بارەیەوە ببیسین. کاوە عومەر بەخێراتنتان دەکەم بۆ ئەو بەرنامەیە. سەرەتا پێم خۆش بوو بینەرانی ڕوون بکەینەوە لە بابەتی فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان چییە و چۆنی سەر هەڵداوە. فەرموو. زۆر سوپاس بۆ ئەم میوانداریە، سلام هەیە بۆ تۆ، مینەتان بۆ هاوکارت نیگار، سلام بزن بۆ بینەرانی تەلەڤیزیۆنی ئیسکرا شوێنەکەن. ڕاستەکەی وەکو تۆ ئاماژەت پێدا لە ماوەیەکە بە چڕتر بڵێم لە ڕابردوو بابەتی مەسەلەی نەوت و فرۆشتنی نەوت لە هەرێمی کوردستان و کێشمەکێشی بینی هێزە سیاسییەکانی کوردستان لەلایەک و کێشمەکێشی بینی حکومەتی هەرێم و دەسەڵاتی ناوەندیان بڵێم حکومەتی عێراقی بووە بابەتێکی گەرم و ئەم بابەتەش لە دوای ئەوە هات کە لە ساڵی 2014 حکومەتی هەرێمی کوردستان ئابووری سەربەخۆی ڕاگەیاند بەناوی ئابووری سەربەخۆ کە نەوت و داهاتە بومەجی و داهاتەکانی کوردستان خۆیان مامەڵەی لەگەڵ کرد، مامەڵەی پێوە کرد. ئەم بابەتەش هەر لە سەرەتاوە حکومەتی عێراق بە بابەتێکی نایاسایی دانا لە قەڵەمدا کە ئەمە لە چوارچێوەی یاسا و دەرچوونە لە سروری دەستووری عێراق و بەڵام لە کاتی خۆیان بەهۆی ئەو بارودۆخانەی کە لە عێراقا خۆتان دەزانن دەسەڵاتی عێراق دەسەڵاتێکی متەمەرکیز و دامەزرا و جێکەوتە نییە کە بتوانێت بڕیارەکانی بێنەسەر و کێشمکێشەکانی سیاسی و لە بینی کورتگە و گرووپی سیاسی و بەهۆی دەستێوەردانی دەسەڵاتی ناوچەکە و بەتایبەتیش ئێران کە لە پشتی باڵی شیعی عێراقییەوان بەشێکی زۆریان کێشمەکێشەکان زۆرجار هەڵپەسێراون وەستاون و هی نەکراوە. جا لەسەر ئەم مەسەلەی نەوت دەسەڵاتداران عێراق شکاتیان لە حکومەتی هەرێمی کوردستان کرد لە دادگای پاریس، لە دادگای کە ڕێکخراوێکی نێودەوڵەتی وەکو سۆحی بینی ڕێکخرا و دەوڵەتەکان دامەزراوە لەوێ کە دادگایەکیان هەیە بۆ یەکلاکردنەوەی و کێشاوی لە بینی دەوڵەتەکان و کۆمپانیەکانە. ئەم دادگایە پێشتر هەڵپەسێرا بوو، بەڵام لە دوای ئەوەی کە لەم ماوەیانە محەممەد شیا سودانی بۆ دەسەرۆکی وەزیرانی عێراق ئەم دادگایەی جوڵانوەتەوە و لە ماوەی ڕابردووە جارێکی تر شکاتەکەیان بردوتە پێشەوە و لە کۆتایی مانگی ماسا ئەم داوایە بە قازانجی حکومەتی عێراق کۆتایی پێیان لە دادگاکە و بڵین ڕاوەست هەنادەینەوە بۆ لە کوردستانەوە ڕاگیرا بۆ ماوەیە کە بکرێتەوە، چون کاوان کێشەیان لەسەرەوە بوونە نازانی داهاتی ئەم نەوتە بۆکوێ چێت و چەنێکە حکومەتی هەرێم هەم بەشێکە لە عێراق ئەم ئەوەیە کە حکومەتێکی سەربەخۆنی و ئەبوو حکومەتی عێراقی ئاگادار بێت لە داهات و سەرفکردنی ئەمەدە، چونکە هەمیشە بۆ بودجەی عێراق و بۆ داهاتی ساڵانەی عێراق کە لە حکومەتی عێراقەوە داوایانەکرد کە هەم داهاتەکەش بێت هەم نەوتەکەش بۆ خۆیان بفرۆشن، یانی دوو جار ئەم بابەتە بوو.
بحال ام بابته است با او کوتاهیات که دسالدارانی کردستان که بلند زودتر پارتیش و لحن پارتی دیمکراتی کردستان و با بیگان و با جویدان او چشانی که لبینی خویان و یکیتی که باره که سریکی نا حکمتی هریما روشتو امزای کردو لگل محمد شیع سودانیا که نوتکه ایتی لجیر کنترولی دولت عراقی هم بروشتی و داهاتەکەی بۆ عێراق بگەڕێنرێتەوە و بە چاودێری حکومەتی عێراقی هەیئەتێ لە کوردستان و لە ڕێکخراوی ئەو ئۆرگانیزیشنەی کە کۆمپانیای سۆمۆی بەناوبانگە بە کۆمپانیای سۆمۆ کە نەوتەکە ئەو ئەیدرۆژێ و مامەڵەی بیرۆکە دەژێر چاودێری ئەوە نەوتەکە بێ بەڵام کێشەی سەرەکی ئەوەیە کە ئەم داهاتی نەوتە چ عێراق بیفرۆشێ و چە هەرێمی کوردستان بیفرۆشێ لبیستالی را بردو ایم بینیم ما نکر خلقی بکو اف کردستان و عراق لگل در سالات ایگ لدو ایکن عراق در جی بون و کات خلقی عراق کلیکار و خلقی کلیکار و زحمتیش عراق همیشه در نو پر بفق رو هجاری و بیکاری و بی خان و لانه ای بون سربار یوی که عراق لسر بی بسر دریای نو تشجی و خلق عراق لسر داهاتی که زور با عراق ده بلان یما بینین سروت و سامانی ام بلاتا چلا کردستان و چلا عراق حزب و نوالکان پی گشان نتوا دولمن بو ملیاردیر بو نمویان بلان خلقی زورینی خلق عراق و کردستان به دیواری هشاری عجین و لوپاوی نهامتی عجین بسرابن بله در مویز او بزانم که او نوتا که یسته دراو یعنی او دسالات دراو به دولتی اله آیا او تأثیری نیه لسر حکومتی هریم یا خلچی کردستان یعنی به نوع با ایز نبه که کنترولی هریم کردستان زورتر بدره تاو به عراق و کردستان به اصطلاح او خود مختاری که هیتی لتصدیب ده روی که اوی که ام پروپاگنده پارتی کردیان در 2014 که عبوری سر بخویانه بید او عبوری سر بخویه که اوان اعمیز شوازی که دولتی شی پیه معاملی و خود دولتی کردستان پیه بکن لگل دولو بری بایانه اما شکستی یه نابراسی بلان اوی که دیستم بشک لداحت بو خلق بگره تو اگر بو ریکارانی که ادعای که مگرده و با روح خلق را به درجه باش بیتا و موسه و معاشی منگانه هم بگرده که شوینی خوی که پیشتر اما بلی و موسه این داهر بیان ویچنی نه بوی که موسه که و معاشی که حقی کار کردنی خلق ببرن نوچه نه نه زمانه تیجایی نکن به درجه قراره بگرده و بلان در امان که تا امانه به ازمه اجین هر یستا وقتانه مشکلی اوان یک که زونی سوز که یکیتی اجتماعی ایلی سرپرشتی که بشیگ نین دم ریکوتن نه نام ریکوتن که سرین با نکراوا او هیز سیاسیانی تر که کردوسان ها نه دسالاتی حکومتی ایلی ما شریکن بیت پر سورای جن پیل اکرامه تنیا مسئول برزانی و نماغی برزانی تنانت مسئول برزانی را ریکوتن همه که شرکر ایزاکن سپاسگزاری باوکو آمازاکه که ببیوی هیچ آماشیک بو لعنانا که که لعنه صلاتگانا شریکن برحال ام ده صلاتانا لازمه که بو ازمه که که اجی نگل باری لروی که باری که آبوی چاکن در مسائل سیاسی نرکش و دیسان هر کاریگری خراب و آلازی بو بردوخ که دروسه کنو بگشتیش توشی بنبز بون یعنی اما بینین لدوسی سالی را بردو حکمتی که دام از را بنای کابینی نوا هر شرری به دایی بو و ده اصر نه انتوانی و هیچ چاکسازی در جان و بزرانی خاکیا بر نپیشه. بله، اما نورت تن سوال دانا بو که یک یک سوال کم کم بلا ما تو تو بی سوال کنی من تم و دوا و با خطر سوی پیشه و خطرکان تقریبا حمو کرد پس الان لوده تی که دی سانی او سؤالی که کبو ما تو تپیش الان که آیا امکانی های کلن او کردستان و هریمال کلن سی توجیر بالی عراق و اصلا حکومتی بنیوی هریمی کردستان نمینی یا اصلا کردکان وضعیان
او حكومتي هي انا لا دوستي ده اصلا لا دوزان هو حكومتي انا حكومتي حزبه كامون تاع حكومتي خوشي كرد يا مثلا فيها اسلا باروتو خيس تميمي لي لبني مري بابا ما ديكش لبني بر فلام اي حزبان الدفان نشان داو كنا فان نماين دي خوشي كردستان بن فلام اگر بيتو او بإصلاح أو حكومة جلّة داز بدرية ستأثير شي دبل لسر كردستان لسر خارشي كرد بإيه وتون دبينا لاستيكي اوان حكومة العراقيش بو بارلون تشكا قوات الزاني حكومة العراقيش لسر بنامه ديني وقومي وقوامه دامزراوه قازان جان لوا يعني حكومتي هريمه بمعنى بس حكومتي هريمه كي دست موكراو يعني حكومتي هريم لجير كنترولي ده صلاح داران عراق او انا يعني خافي كردستان ما فكاني ورقبه چه ما في قومي چه حقوقي اعتيادي روجان و جياني بوزران و ما في ازادگاني خافي بلا ما اوهي كتوا اماجت بك زور دقيقة او نكر حكومت كردستان ناقره تو حكومت ايران بلکو حكومت عراقي جمال سالي 2019 شاید يهو بين كرگورترين خوبشاندان بكر بشوارشي اكتوبر ناوي در كردهو روبروی بویا و یعنی هر دو دسالات که بین بس نیم بینی من خوب هر بجاردن کرال هر بجاردن انتخابات که انا زورترین خوش عراق سرتاسر عراق با کردوسان شوا بایکوتی هر بجاردن فانیم کرده بود اما انا خلق قربانی که زوری دا و صدان خلق لعراق جانیا ندست داده بروی او دسالات بگورم با کردوسان شوا به همان شوا به چند سالی رابردو شد بود راستی که اوی که تو اماجد بکل اوی خطری نمانی حکومتی هرم دو لحنه لحنه چند بسنا اوی که هیزی به صلاح مرکزی حکومت عراقی امنده به هیز بیا جی خوی بگری هیزی که گلایی بیتا و اوی که بتوانه قدرتی سربازی که آبوری که بتوانه کنترول عراقه رنه ام هرمش بیتا مرکزی بلوکاتا بلام استان حکومت عراقی لحالی اوائی که بتوانه هیزی که بایه به هیزشکات سرایه نه نیازی اوش یعنی بلان نیاز یعنی اوخ اوی که ام حکمت اوخ بو کلا یک بیر بدست یعنی و بمینه تو ام بلان آن ایداری کن آن کنترول یعنی بیر بسری و وکو او نه که ناسیونالیزمی کن نیازی هبو نیازی ها بلد بناوی اوی که لگل عراق آیا بلان حکمتی لنا و حکمتی فیترا بلی باری و دستالاتی که سر بخو هبی علاقاتی خارجی بکا علاقاتی داخلی بکا تجارت و بازرگانی بکا و دامان کرچا چارچوی آیا خواب میانه تو آیا همه پی قبول نکرا پی تحمل نه نه کرا از حکومتی که نه حکومتی که هست به نظر او تو زد دوره که حکومت عراق او بسرعه تو بلام دیار خونی همون ناسیونالیست و هز دینی کنه که خلقی تر بنایی تر و رژیر کنترولی آنه لبه بلام زور سپاستان بکم تو جوابی مسائل کاری من داد و البته اون مسئله زوری خصوبات دویا به نظری من و لسروی که چون سباشه با خلقش کردستان لما تقدر یا لعراق دا یا خودی عراق و دبی به نظر پیم وای که لتنی برنامه دا دبی او مسائل موردی به اصلاح بارسی قرار بدری و بارسی لیه بکره تابوی بلام وقتی برنامه او رومان بداخل و محدوده بلام لا داهاتو دا حتما دي سانيش با خدمتان دقينا و لو بارو دوخانا اقتصاد فين لسر او بارو دوخانا كردستان و ايراق سباستان دكم تدعوت ايمتان قبول كردو لو برنامه دا شركتان كرد في نراني بارز لير دا برنامه او رو ايمش دوائي بين هاد دەگەڵ هاوکار و نیگار نادری تا برنامەیەکی دیکە کە بە خزمەتتان دەگەینەوە ماڵماڵیتان دەبێت.